وتبیجی کمیسیونی بالای سر بخوی هەڵبژاردن و راپرسی ئەرێم رایگەیاند کمیسیون سەرقاڵی خۆ ئامادەکردنە بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی ئەرێم و ئێستاش کمیسیون ئامادەیە بۆ ئەنجامدانی هەڵبژاردنەکان لە وادەی خۆیدا و تا ئێستاش 28 قەوارەی سیاسی ناویان تۆمار کردووە بۆ هەڵبژاردنەکان سەبارەت بە کاندیدی بزووتنەوەی گۆڕانیش بۆ سەرۆکایەتی ئەرێم و تەبێژی کۆمیسیۆن وتی تا ئێستا کۆمیسیۆن کاندیدەکەی گۆڕانی ڕەت نەکردووەتەوە و بڕیارە ئەمڕۆ لە کۆبوونەوەی کۆمیسیۆندا تا و توێی ئەو بابەتە بکەن لە هەفتەی ڕابردوو جدولێکی ئەمەلیاتی ئامادەکاری لەلایەن بەڕێز سەرۆکی کاریگەری هەڵبژاردن پێشکەشی ئەنجومەن کرا و ئەنجومەن پەسەندی کرد کە تیایدا لە 1 دەتاک و 11 پێویستە سەرجەم ئامادەکاریەکان بۆ هەردوو هەڵبژاردنەکە تەواو بکرێت و ئێمە ڕۆژانە دیارە ئەو ئیجراتانی کە هەیە دەکرێت ئەوانەی کە پەیوەندی بە بودجێ بەشێک لە بودجەکە دابین کراوە بەشەکەی تری پەیوەندی بە موادی لۆجستی و ڕاهێنانی فەرمانبەران و ئەوانەیە ئەوانە پرۆسەکە بەردەوامە و ئومێد دەکەین بتوانین ئەوەی کە لە ڕاگەیاندنی خۆماندا و ئەوەی کە لە وەڵامی فەرمی خۆماندا بۆ سەرۆکایەتی هەرێمی کوردستان و سەرۆکی پەرلەمان ڕامەگەیاند بوو کە ئێمە ئامادەین لە 1-11 هەردوو هەڵبژاردنەکە بکەین ئومێد دەکەین کە ئەنجومەنی کۆمیسیاران پابەندی بەو ئەرکەی خۆیەوە و تەواوی ئامادەکاریەکان بکات تاکو ئەمڕۆ 28 قەوارەی سیاسی خۆی تۆمار کردووە بۆ هەردوو هەڵبژاردنەکە پەیوەندی بۆ کاندیدەوەنی ئەو کاندیدا سەلاحەتی ئەنجومەنی کۆمیسیارانە کە کۆبوونەوەی لەسەر بکا لە کۆبوونەوەی خۆیدا بڕیاردا بە پەسەندکردنی یاخوە بەڕاوزکردنی